كيف أنت مع دينك؟ قال أمزقه بالذنوب وأرقعه بالاستغفار. وتی وەڵاهی دینەکەم بە گوناه دینەکەم دەدڕێنم، یعنی تەشبیهی کرد بە جلێک کە گوناه دەکەم دەدڕێت، دوایی بە استغفر الله پینەی دەکەمەوە، بە استغفر الله پینەی دەکەمەوە بۆی جلەکەم بمێنێ. براکەم خوای گەورە دەفەرمێ لە حەدیثی قودسیدا یا عبادی إنكم تخطئون بالليل والنهار، ئێوە بە شەو بە ڕۆژ گوناه دەکەن، بە شەو بە ڕۆژ هەڵە و تاوان دەکەن، وإني أغفرها لكم، و منیش لێتان خۆش دەبم، فاستغفروني أغفر لكم، داوای لێ خۆشبوونم لێ بکەن. عجیب کە تۆ تاوانت کرد بێ بەرامبەر کەسێک، دەیان کەس دەنێری، چەندان وەفد دەنێری، کاکە پێی بڵێن دێمە دەرگاکەی، تەشەبوس بە ئەنواع و ئەشکال خەڵک دەکەی، بەس قبوڵت کە لێت ببورێ، ئامادەی چیشت لەسەر دابنێ. وەفدێکت نارد ڕەتی کردەوە، دووەم دەنێری هەر قبوڵ نا، ئەبەدەن قبوڵم نییە، لێخۆشبوونم نییە. ئێستا بەعەکسەوە خوای گەورە خۆی پێمان دەفەرمێ داوام لێ بکەن تا لێتان خۆش بم. ومن يستغفرني فأغفر له، کێ هەیە لە ئێوە بڵێ ئەی خوایە لێم خۆش بە تا یەکسەر لێی خۆش بم؟ ئێ توخوا ئەوەنە تەمەڵ بین، ئەوەندە عاجز و بێدەسەڵات بین، نەتوانین بڵێن خوای گەورە لێشمان خۆش بە. بەس ئەوە.